بێت دەست چاوتان خۆش بێ مامۆستاگیان بەخێربێت دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستان هەروەک ئاماژەم پێکرد لە سەرەتای پرۆگرامەکەیان بەشی پرۆگرامەکە تایبەتە بە یادی مامۆستا محەمەد ساڵح دیلان لەگەڵ مامۆستا پێشەنگ و هەروەها کاک ڕێباز و کاک ئارام و کاکە کریڤان سپاس بۆ بەشداریکردنتان دووبارە بەخێربێن مامۆستاگیان زۆر بەخێربێت قسەی بکەین لەسەر دەنگی مامۆستا محەمەد ساڵح دیلان و وتنەوەی گۆرانیەکانی ئەو تا چەند ئەستەمە بۆ ئەو لاوانی کە ئێستایانە نێو بوارەکە و یان تا چەند گرنگە بیڵێنەوە دەستخۆشی بەرنامەکە لێ یەکەم سپاس بەخێربێن درود بۆ ڕۆحی پاشی مامۆستای گەورەی نەتەوەکەمان مامۆستا محەمەد ساڵح دیلان ڕاستی دیلان مەدرسەیە و دەنگێکی کێشێکی قورسی هەیە ینی من خۆشم بە هزار حاڵ ینی خۆمی لە قەرایام ینی کێوە کێو دەنگی بەڵام ئەوەی کە مای خۆشحاڵی ئەوەیە کە ئێمە بتوانین دیلان ئاشنا بکەین ینی بەم جیل لە دوای جیل و کاری لەسەر بکەین چکە بەڕاستی دیلان قاموسێکە بۆ خۆی من ناتوانم پێناسەی کەم پێناسەکەی منەوەی توانم کە ئەوە یادیچی بکەینەوە مەقامەکانی زۆر باشە قسەکردن لەسەر ستایڵی ئەو وەکو خودوتە دۆکو مەدرسەیەک تا چەند خزمەتەکە بۆ بەرەو پێشچوونی مۆزیکی کوردی لە ئێستاە واتە و کارانە بەکرێ بڵێن بە شێوازێکی باشتر کاری لەسەر بکرێت ئەگەر بتوانرێت ڕاستە خۆی ئێمە پێشتریش ئەوەم وتووە یعنی ئێمە شاری سلێمانی کە شاری ڕۆشنبیری ئەوایە بنکەیکی مقاماتی تیا وایە ئەو زۆر زەرورە کە تا ئێساەوە ئیشی لەسەر نەکراوە بۆ خۆی دیلانیش ڕاستەکە مقاماتی نەخوێنەوە بەڵام شارەزایکی باشی بووە ئەدایکی زۆر باشی هەیە و ئەفوسپاس ئەوە موزیسیان ئەرچی موزیسیانەکانە کەوان نەتوانن کۆمەڵێت تەکنیکی تایە لە قورجیاوانە بە نۆتە بنووسێتەوە نازانێتتر ئەو زۆر مەگەرەوە پرسیارە ئەڕاستی بەرهەمی ترە ئەگەر ئامادەیە چینی لای بەرهەمی من حەزەکەم زیاتر جۆمان لە دەنگە بێ وڵا بەتایچیت بەرهەمەکە هیلاک تەکەین مامۆستا ببوورە ئەکەوتەڕێ ئەوری پەڵەی باراوتێر بە فرمێسکی بای بە پەلەی لای گەرمە سێر سەنگتەر بوو دەکان نەربوو وەکولاوێ لە ڕێگای ئاواتی چەند ساڵەی جێماوێ تیژڕێ و بە پەرۆژ بوو بۆ سەر چیا بۆ سەر پوشی زەڕەڵگەڕاو جارانی سەوز سەر ڕازاوە بە مرواری
بە شەونمی بەهاری لای کوردەواری جارانی مەست بە بۆنی شەرابی بەهار پیاڵەکەی پەڵەی گوڵ بوو تا دەمنزار جاران ئاژەڵ ڕۆ و پەچە و بەرەو کۆز بوو ڕۆژگار کورت و چاوی خەواڵووی وەنەوز بوو شوان کۆڕی شەو گەرم کرد بوو بە فوی شەمشاد جوڵەیە بە دەماری هەست و خەیاڵ پاشان نۆبەی بەستەی دەمیارزەکار ئامان ئامان بوو سروشتی کردەگار بە ساڵێ نەوێڵێن نایڵێنەوە تاکەی بان و لە فرمانی شەوە بنەوە هەتا سبێت یەکەوتە ناو ڕەشایی ورتە و سرپە پەیدا ئەبوو باسپایی بە ساڵێ ئەوی ئێڵێن نەجوونەوە هەتا بێدا لە گریانی شەوە بنەوە شەوی جاران شەویستی دەستی ڕێز بوو بازووی مەردی لە بل و گەردنەوێز بوو هەستی فرمان قسنی ڕێچکەی ژیان گوزەرانی ئاسوودەی هەڵ و گۆڕی سادەونیان یاسای بەنرخ و گرانی ئەم خەڵکە بوو بێ فرمانی فرمانداری و خەڵکە بوو ئەم وڵاتە پڕ لە پیت و پڕ سامانە جێگەی فەربوو لە شەقی پیاوانە ئەوە دیسان پاییزان گەوارەزانە هەوری بەڵاو ڕەوشان ڕەو کوێستانە بەڵام ئێستا و شەوی ئێستا چۆن بە جۆشکەم گڕی گۆڕی ساوەردەوە بوو بەچی خۆشکەم ئەم شەوە تاریک و توونە چۆن ڕۆژنکەم ئەم سەرگێژ و شێواوە چۆن هۆشنکەم ئەی ئەورەکە دای ڕێژە
سەری تشرینە وادەی بەڵەو ناشتنی تەرمیعاوینە نۆرەی تۆیە بگری بەسەرە هەمووانە بەسەرێش دروستی ڕابردوومانە بیشۆرەوە سەر لە دەست دیاری بێ با قوڕقەز بێ و بۆ سەری شەرمەزاری بێ ئەی دەستان خۆش بێت دەنگە خۆش بێ مامەسا خێر بێتەوە هەرچەند لە خۆی پێی ناخۆش بووە پێیان بوو تە گۆرانی بێش یان دەنگ بێش زیاتر حەزی لە بابەتی ئەدەبیات و شعر و بابەتی سیاسیش تا ڕادێک خۆی لیا و چەند جارێک زیندانی کراوە لەسەر شعرەکانی تا چەند حەزت بە شعرەکانی هەبوو ینی خوێندنەوەت هەبوو بۆ شعرەکانی یان هەر حەزت لە دەنگی بووە مەڵا خۆی ڕاستی یەکەم جار بە دەنگی ئاشنا بووم دەنگی تەسیری تێکردم بەڵام دوایش ینی دراسی شعرەکانیم کردووە بەڕاستی شاعرێکی زۆر بەتوانایە بەڵێ چکە شتەکانی تەواو ئاسانی تێناگە ینی مانایکی قوڵی هەیە و شارەکانی زۆر بەرزن لە دوای وتنی گۆرانی نەورۆز ئەم ڕۆژی ساڵی تازێ نەورۆزە هاتەوە پێما بێ ئەو یەکەم جاری وەکە بەهینی خۆی گۆرانیەک بڵێت کە ئەو کات لە جژنی نەورۆزا کۆبوونەتەوە ڕاست ئاوازەکەشی خۆیەتی مەڵا ساڵی 1940 بەڵێ ساڵی 1950 جارێکی تۆمار کراوەتەوە پێما بێ بە شێوازی هین تۆماریان کردوێتەوە لەگەڵ قادر دیلانی برایە ئێستا هەندێک گۆرانی تۆمار کردووە هی ئەو کە بەڕاستی زۆر خۆشن چیترت لە بەرنامەیە کە لە داهاتوە ئیشی لەسەر وڵاهی لە بەرنامە مایشەڵا تێکستێکی تازەیە لەگەڵ بە تەمامیشی لەسەر کەم یامە بە مۆسیقیەک کامە کام گۆرانیانەتی ینی بڵێن بە هەڵ بەهینی لێ نا تێکسی مامەسا ساڵە دیلان نییە تێکسێکی ترە بەڵێ بەس بە شێوازی دەنگی ئەو وەڵاهی ترەوە ئەو ئاوازەکە ئازانێ شەر نییەنە زۆر باشە من بەستم مامۆستا حەمە ساڵە دیلان بوو بەنیازنی هیچ شتێکی تریم بە شێوازێکی سەردەمیانە جوانتر کاری لەسەر بکەی با هیچەکەی شەڵات لەم ماوەیە بێ لە وڵاتێکی دەرەوە تۆماریکەین ئەوی بەردەقارەمانەکە بەردەقان ئەو لەگەڵ تیبی مۆسیقای سلێمانی لەگەڵ تیبی مۆسیقای سلێمانی ئەوە لەبەر کەمی کاتەکە خۆی سێ مەقتەعە ئێمە دوو مەقتەعیمان هەڵبژاردۆمانە بەڵامەوە مۆسیقایکی کەمێ ماوەیشی لەسەرەکە مامۆستا گۆران تەکمیلە بێت و شەڵاوە تۆمارەکەینەوە زۆر باشە ئەوەی لەگەڵ یۆبیلی زێڕینی تیبی مۆسیقای سلێمانی هەر زۆر بە جوانی وتراوە بەڕاستی دەست خۆش بێ دەنگ هەر خۆش بێت سپاس بە بەشداریکردن لەبەرەوەی کاتی بەرنامەکەمان هەر ئەو نەماوە کۆتایی پرۆگرامەکە شێمە دەستۆ بۆ کۆتا بەرهەمەت پێشکەشی خۆشەویستانی بکەیت دووبارە سپاس بە بەشداریکردن مامۆستا پێشەنگ سپاس بۆ هاوڕێانی میوزیک با هیواین پرۆگرامێکی بە سوودمان پێشکەشیەوە کردبێ خۆشەویستان بە کۆتا بەرهەمی مامۆستا پێشنگ دێمە کۆتای پرۆگرامەکە شەوگارتان شاد بێت.
صبح بێناکەنێ صبح بێناکەنێ تا بێنەوایە شەو بەدڵ ئەگری گوڵێ صبح بێناکەنێ تا بێنەوایە شەو بەدڵ ئەگری گوڵێ ناپشکێن گوڵێ ناپشکێن تا بولبولی سوحێ بەکوم ئەگری بەرینا بەرینا درەختی باغی عالم تا هەموو وەکیان بە یەک سۆزم بە یەک شۆڕم بە یەک دەم چڵ بە چڵ نەگرین ئەمان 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 دان بدان وەناو شەم دەچنی